گەرچی پەرلەمان باڵاترین دەسەڵاتی چاودێری و یاسادانانە، بەڵام لە خولی چوارەمدا بەهۆی دەستوەردانی حیزب و حیساب نەکردن بۆ یاسا و ڕێزنەگرتن لە دامەزراوەکانی هەرێم، دەرگا بەڕووی پەرلەمانتارانی داخرا. ڕاستەوخۆ هەڵبژاردنی پەرلەمانتاران لەلایەن گەلەوە وای لە پارتی دێموکراتی کوردستان نەکرد سڵ لە داخستنی بکاتەوە و بۆ ماوەی دوو ساڵ باڵاترین دەسەڵاتی چاودێری و یاسادانانی پەک خست. ئەوانەی کە دەستیان بوو بۆی کە پەرلەمانی کوردستان وەکو بڵێی بە ڕۆڵی خۆی هەڵنەستێتن و لەمپەر دابنێن بۆ پەرلەمانی کوردستان، خۆ دیارە حزبی دەسەڵات بوو کە بە تایبەتی هەموو جومگەکانی دەسەڵات لای ئەو حیزبە بوون و دوای ئەوەی کە دەست برا بۆ کەیسی سەرۆکایەتی هەرێم کە یاساکەی بەسەر چوو دەبوو ئەو یاسای هەموار بکرێتەوە ئەوە هۆکارێک بوو بەڕاستی بەداخەوە خوازیارم کە لە داهاتوو ئەو دەستکاریە فاحیشەی کە هەبوو لە ڕابردوو بۆ ئیشوکاری پەرلەمان و بۆ سوکردنی ئەو دامەزراوە گرینگە ئەوە دووبارە نەبێتەوە و پەرلەمانتارەکان بە ڕوحێکی هاوکاری و هەماهەنگی ئیش و کارەکانی خۆیان ئەنجام بدەن و بتوانن کە ڕۆڵێکی چاکتر و باشتر ببینن و ئەو پەرلەمایە کاراتر بکەن بۆ چاودێری حکومەتی هەرێمی کوردستان. تەزویر و ساختەکارییەکانی پارتی و یەکێتی لە هەڵبژاردنەکانی هەرێمی کوردستان بووەتە هۆی بێنرخکردنی پرۆسەی دێموکراسی و دەستاودەست و ئاڵوگۆڕی ئاشتیانەی دەستەڵات. بە بڕوای چاودێرانیش هەنگاوەکانی ئەو دوو حیزبە ئامانجدارە و حیساب نەکردنە بۆ ئازادی تاک و دەنگدەرانی کوردستان تا بە پەرلەمانتاری ساختە و تەزویر پەرلەمانی کوردستان بێ ڕۆڵ و کاریگەر بکەن. لە ماوەی دوو ساڵی حوکمڕانی کە بەرەی ئۆپۆزسیۆن دەسەڵاتی دەستەی سەرۆکایەتی لەلا بوو، بینیمان کاتێک پەرلەمان ویستی بە ڕۆلی ڕاستەقینەی خۆی هەستێ، مەکتەب سیاسی حیزبەکان نەیانهێشت پەرلەمان ڕۆڵی خۆی بینی و ڕێگری لە سەرۆکایەتی پەرلەمان کرا. ئەمەش باشترین بەڵگەیە لەوەی کە هەردوو هێزی دەسەڵاتدار لە باشووری کوردستان، پەرلەمانی کوردستان ئەیانەوێت بەکاری بێنن لە پێناو بەرژەوەندی شەخسی خۆیان و حزبەکانیان و کە گەورەترین بەربەستە لە بەردەم بەرەوپێشچوونی پرۆسەی سیاسی و دیموکراسی و دەستاودەستکردنی دەسەڵات لە باشووری کوردستان و گەورەترین کۆسپە لە بەردەم سەروەرنەبوونی یاسا. بەپێی یاسا دەبێت هەر چوار ساڵ جارێک پرۆسەی هەڵبژاردن ئەنجام بدرێ و هاوڵاتیان نوێنەری خۆیان هەڵبژێرن، بەڵام لەمەشدا بە بیانووی جۆراوجۆر جووت حیزبی دەستەڵات لە ئەنجامدانی هەڵبژاردنەکان لە کاتی خۆی ڕێگریان کردووە، بە جۆرێک دەبوو ئێستا خولی هەشتەمی پەرلەمان دەستبەکاربوایە، بەڵام بەهۆی ناکۆکی و بەرژەوەندییە تایبەتەکانی پارتی و یەکێتی، حەفتی تشرینی دووەم پەرلەمانتارانی خولی پێنجەم سوێندی یاسایی دەخۆن. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.